چل ڕێگا بۆ وازهێنان لە گوناه و تاوان خاڵی ششەم بیرکردنەوە لە مردنی لە ناکاو خوشتی ڕێزدار برای ئازیزم خوای پەروەردگار دەفەرمێت کل نفس ذائقة الموت واتە هەرچی گیاندارە هەرچی گیانی لەبەرە دەبی ڕۆژێک بێت تام و چێژی مردن بکات دەبێ لەم ژیانەی ئێرە بار بکات بۆ ژیانێکی تر بۆ جیهانێکی تر بۆ دنیایەکی تر کەواتە تۆ ڕۆژێک لە ڕۆژان بەبیرت داهاتووە بە خەیاڵ و مێشکت داهاتووە بیرت لەوە کردۆتەوە کە ڕۆژێک لەوانەیە مردن لە ناکاو بێت و تۆ تەماشای کەناڵی خراپ دەکەی تۆ لە مۆبایلەکەت شتی خراپ تەماشا دەکەی ئەگەر لەو کات و ساتەدا مەلەک الموت فریشتەی گیان کێشان هاتە لات و تۆ لەگەڵ ئەم کچ و ئەو کچ قسە دەکەی تۆ بە خەیاڵی خۆت بیرت لەوە کردۆتەوە کە مردن لە ناکاو لەم کات و ساتەدا بۆت بێتن تۆ لە کاتێکدا مردن بۆت بێ و تۆ خەوتبی و نوێژی بەیانیت نەکردبێتن ئەو کاتە تۆ خۆزگەی چی دەخوازی حتی اذا جاءهم الموت قال رب ارجعوني لعلي اعمل صالحا فيما تركت تا او كاتي كمردن بويان هات قوتيان خوايا بس او زارب من جيروا خوايا بس ام زارج يعني چيتر من بي ببخشوا ودرفت چيتر من بي بده بي بدا او فر چيتر من بي بده وبقرينا ودنيا بو او كاري تاكب كين بله خوزگان بو چي بو دنيا خوزگان بو چي خواز بو او بقرينا بو دنيا بۆ ئەوە ناکە بێن ژیانی خۆشی دنیا جارێکی تر دەست پێ بکەنەوە بۆ ئەوە ناکە لەزەت و خۆشی ببێنن بۆ ئەوە ناکە شەوان بێدار بن و تا بەیانی نەخەون و لەبەر ئەو کەناڵ و ئەو کەناڵ بن نا بەڵکو بۆ ئەوەی کاری چاک کەن بۆ ئەوەی خوای پەروەردگار لێیان خۆش بێتن بەڵێ بۆ ئەوەی کە تەوبە بکەن بۆ ئەوەی کە پەشێمان ببنەوە بۆ ئەوەی کە واز لە گوناه و تاوان بێنن خۆشەویستان ئەوەی کە زۆر گرنگە مرۆڤی موسڵمان کە مرۆڤ ئاگاداری بێتن زۆر گرنگە مرۆڤ لە مردن بترسێت و ئاگای لە مردن بێت لە بیری مردن ئابێتن نەوەک لە ناکاو مردن بۆی بێتن مردنی لە ناکاو بەڵێ چونکە عادەتی مرۆڤە کە تەوبە تاخیر ئەکاتن دەڵێ ئەمڕۆ ناسبەی بەڵام ئەمەلی زۆرە لە دنیادا بەڵام گرنگە بیر لە مردنی لە ناکاو بکەینەوە هەموو ڕۆژ ڕاگەیاندن هەموو ڕۆژ دەزگاکان بەڵێ دەزگاکانی ڕاگەیاندن پێمان دەڵێ ئەو مردو فلان مردو فلان کەس بە کارەساتی سیارە و فلان کەس خنکاو فلان کەس ئاوای لێهات بەڵێ خۆشەویستان مردنی لە ناکاو لە ڕێگادایە خێراکە خێراکە واز بێنە لە گوناه و تاوان کە تاکو ئەو دەرگایە نەگیرایە چونکە كل نفس ذائقة الموت براستي همومان تامو تشيجي أمردنا دتشيجين